لاچەن ڕۆژی رابردوودا ئەنجامی تاقیکردنەوەکانی پۆلی دوازدە ئامادەی ڕاگەیەنراو کەسانی کە پلی باشیان بەدەستێ نابوو توانیان ڕێگە پەیدا بکەن بۆی کە بتوانن بەشداری لە زانکۆ و پەیمانگاکان بکەن و درێژە بە خوێندن بدەن. وەزارەتی خوێندنی باڵا گۆڕانکاری لە سیستمی وەرگرتنی قوتابیان لە پەیمانگا و زانکۆکاندا کردووە. لەو بارەوە هاوکارم ئاراس ئەحمەد لە هەولێرەوە لەگەڵم دەبێت بزانین گۆڕانکاریانە چین. ئاراس، ئەوەی تر وەزارەتی پەروەردە چ پلانێکی تایبەتی هەیە بۆ وەرگرتنی قوتابیان و ئامادەکاریەکانی ئێستا چۆنن؟ گوڵ باخ، وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لە ڕێگای سیستەمێکی ئەلکترۆنی بە لەبەرچاوگرتنی دۆخی تەندروستی لە هەرێمی کوردستان مامەڵەکردن یان پێشکەشکردنی مامەڵە یان خوێندکارێک دەوێت لە بەشێک کۆبچێتە بەشێکی تر، لە زانکۆیەک کۆبچێتە زانکۆیەکی تر، لە شارێک کۆبچێتە شارێکی تر، دەتوانێت لە ڕێگای سیستەمێکی ئەلکترۆنی و داواکاریەکەی پێشکەش بکات. من گفتوگۆی زیاتر لەگەڵ بەڕێز عەباسەکرەم گوتبێژی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لەسەر بابەتە دەکەم. کاکە باس، ئەو سیستەمە چۆن چۆنیە بۆی زیاتر بەرچاوڕوونی بدرێتە بینەرە؟ بەڵێ، وەک لە پێشەچەکەت باست کرد، بەمەبەستی ئەنجامدانی ئاسانکاری زیاتر بۆ قوتابیان و خوێندکاران لە زانکۆکانی هەرێمی کوردستان و هەروەها بەهۆی ئەوەی کە ئێستا بەهۆی بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا ئاستەنجی هاتوچۆ لە نێوان پارێزگاکان هەیە بە شێوەیەک لە شێوەکان بۆ خۆپارێزی لەلایە چتریشەوە ڕێکارەکان زیاتر لەلایەن وەزارەت تەندروستی و دامو دەستگا تەندروستیەکان تونتر کراون بۆی هاوڵاتیان بە دوور بن لە توش بوون بەم پەتایە. وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی ئەم ساڵ بیری لەوە کردەوە کە ساڵانە لەم کاتانەدا پرۆسەی گواستنەوە و دابەزین لە زانکۆکان ئەنجام دەدرا. پێویست بوو ئەو کەسەی کە ئەم پرۆسەیە ئەنجام دەدا سەرەتا سەردانی زانکۆکەی خۆی بکات، دواتر بچێت بۆ ئەو زانکۆی بۆی دەڕوات، دواتریش بۆ وەزارەتی خوێندنی باڵا. بێگومان ئەم پرۆسەیەکی دوور درێژ بوو، هەم کاتێکی زیاتری دەویست، هەمیش لە هەمان کاتەدا بۆ هۆکارێک بۆ ئەوەی کە هاوڵاتی زیاتر ئەرک بچێشێ. بەڵام ئەم ساڵەکە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بە هاوکاری زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی سیستەمێکی ئەلکترۆنی داناوە. هەر قوتابیەک کە لە زانکۆیەک بۆ نمونە لە شاری سلێمانی بێوێت گواستنەوە بکات بۆ زانکۆیەک لە شاری دهۆک یاخود شاری هەولێر، بە شێوەی ئەلکترۆنی داواکاریەکەی پێشکەش دەکا، وەڵامی زانکۆی بەرامبەری بۆ دێتەوە، دواتریش لە وەزارەتەوە پەسەندەی بۆ دەکرێت لە چوارچێوی مەرج و ڕێنماییەکان و پرۆسەکەی ئەنجام دەدا. لە هەمان کاتیشدا ئەو خوێندکار و قوتابیانەی کە دەیانەوێت دابەزین ئەنجام بدەن بۆ نمونە لە بەشێکن دانەی ئەم ساڵ دابەزین بکەن بۆ بەشێکی خوارتر، دوای ئەوەی کە چێکی نمرەکەی خۆی دەکا هەر لە ناو سیستەمەکە، پرۆسی دابەزینەکە بە ڕزا مەندی هەردوو زانکۆ بە ئۆنلاین وەردەگرێتن و پرۆسی دابەزینەکەی بۆ ئەنجام دەدرێت و لەگەڵ دەستپێکردنی پرۆسی خوێندن لە شوێنە تازەکەی دەست بەکار دەبێتن. ئەم پرۆسەیە لە دوێنەوە کاراکراوە. هەموو ئەو قوتابی خوێندکارانی کە دەیانەوێت گواستنەوە و دابەزین ئەنجام بدەن دەتوانن سەردانی ماڵپەڕی وەزارەت بکەن www.mh-rg.org. لەوێوە زانیارییەکان بخوێننەوە. لەگەڵ ئەمەشدا ئێمە بیرمان لەوەی کردەوە بۆ ئەوەی ئاسانکاری زیاتر بکرێت بۆ قوتابیان و خوێندکاران، ڤیدیۆیەکی کورتمان داناوە کە ڕێگاکان یاخود شێوازەکانی فێرکاری ئەم پرۆسەیە خراوەتە ڕوو. لەم ڤیدیۆ دەتوانن تەواوی وردەکاریەکە بخوێنن. لەلایە چتریشەوە مەرج و ڕێنماییەکانی گواستنەوە و دابەزینیش بەر لەوەی هەر قوتابی خوێندکارێک پرۆسەکە ئەنجامدا مەرج و ڕێنماییەکان بۆی دانراوە لەسەر وێبسایتەکە دەیخوێنێتەوە بە وردی بۆی تووشی هەڵە و کەم و کوڕی نەبێ، دواتر پرۆسەکە بە سەرکەوتووی ئەنجام دەدا. و ئەوەشی گرنگە پرۆسەکە لە ئێستاوە لە دوێنەوە دەستی پێکردووە، بەردەوام دەبێتن. ئاگاداری هەموو خوێندکار و قوتابیان دەکەینەوە کە بڕیاری ئەم پرۆسەیان داوە یاخود گواستنەوەیان دابەزین بکەن، لە ئێستاوە دەتوانن لە ڕێگەی ئۆنلاین پێویست ناکە سەردانی وەزارەت یاخود سەردانی زانکۆکان بکەن پرۆسەکە ئەنجام بدەن. لەسەر دەستپێکردنەوەی کاتی خوێندن خوێندنی زانکۆ پەیمانکان بیر لەوە کراتەوە لە چ کاتێک دەست بە خوێندن بکرێتەوە یان میکانیزمی دەستپێکردنەوەی خوێندنی ئەم ساڵ چییە؟ بڵێ، لە سەرەتادا وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لەگەڵ بڵاوبوونەوەی زیاتری پەتای کۆرۆنا لە هەرێمی کوردستان و لە شارەکان بە شێوەیەکی گشتی ئەگەر سەیر بکەین و هەر لەگەڵیشیدا بۆ خستنە ڕووی ئەگەر و پێشهاتەکانی ڕابردوو کە چی بکرێت بۆ پرۆسەی خوێندنی ساڵی نوێ، ئێمە لیژنەیەکی باڵامان لەسەر ئاستی وەزارەت پێکهێنا و ژمارەك لە سەرۆک زانکۆکانیش تێیدا ئەندامن، زانکۆ حکومیەکان و تایبەتەکانیش بۆی هەموو بەشداری بکەن لەم پرۆسەیە. لیژنەکە چەندین پێشنیازی ئامادە کردە بۆ دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن کە ئاخۆ بە چ شێوازێک بێتن پرۆسەی خوێندن وا بێت دوور بێ، هەم ئێمە جیانی خوێندکاران و قوتابیان و مامۆستایان و فەرانبەران پارێزراو بێ، هەمیش خۆمان بەدوور بگین لە پەتاکە و هەمیش پرۆسەکە زیانی بەرنەکەوێت. ئێمە بیرمانە چێ پارساڵ تواندرا پرۆسەی خوێندن لەگەڵ ئەوەی کە بەشێکی خوێندراو بەشەکەی تر بە شێوەی ئەلکترۆنی و بە شێوەی راپۆرتی هەڵسەنگاندن کۆتایی پێ بهێنرێت. بەڵام بۆ ئەم ساڵ کە لە سەرەتای دەستپێکردنی پرۆسەکەدا دەبین، لیژنەکە چەندین پێشنیازی ئامادە کردووە، راپۆرتی کۆتایی ئامادە کردووە. راپۆرت
حکومتەکە ئێستا خراوەتە بەردەم ئەنجومەنی وەزارەت بۆی ئەنجومەنی وەزارەت کە وەزیری خوێندنی باڵا و توێژنەوەی زانستی و سەرۆکی ئەنجومەنەکەیە تەواوی سەرۆک زانکۆکان ئەندامن بڕیارێک بداتن لەبارەی دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن پێشنیازی قبول بکا بۆ ئەوەی کە بتواندرێ پرۆسەی خوێندنی ئەمساڵ پرۆسەیەکی سەرکەوتوو بێ و لەگەڵیشیدا دەتوانم ئەوە بڵێم وەزارەتی خوێندنی باڵا و توێژنەوەی زانستی باشترین بژاردە بۆ خزمەتی خوێندکاران و قوتابیان چاکترین بژاردە جێبەجێ دەکا ئێمە ئێستا چاوەڕی کۆبوونەوەی ئەنجومەنی وەزارەتین چاوەڕی دەکرێت لە داهاتوێژی نزیکدا ئەم کۆبوونەوە بکرێتن دوای ئەوەی کە کۆبوونەوەکە دەکرێت بڕیار لەبارەی چۆنیەتی دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن و کاتی دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن و لەگەڵیشیدا شێوازەکانی پرۆسەی خوێندن لە زانکۆیەک بۆ زانکۆیەک لە کۆلێژێک بۆ کۆلێژێک دەخرێتە ڕوو بڕیاری لەبارەوە دەدرێت زۆر سوپاس کە لەگەڵم بوویت گوڵباغ بڕیار وایە لە یەکی ئەیلوول قۆناغی یاخودین خولی دووەمی خوێندنی گشتی پۆلی دوازدەی ئامادەی ئەنجام بدرێت دواتر وەزارەتی خوێندنی باڵا ئەرکەکە دەکەوێتە سەر وەزارەتی خوێندنی باڵا و توێژنەوەی زانستی بۆ ئەوەی ئایا چەند خوێندکار وەربگرێت لە چەند نمرە کەمتر خوێندکار وەرناگرێت ئەوان دواتر میکانیزم و ڕێکاری تایبەت بە خۆیان هەیە باشە سپاس هاوکار مارە سەحمەد لە هەولێرەوە لەگەڵم بۆی زۆر سپاس